پیامی هاوخەمی ئەندامانی تەشکیلاتی نهێنی بە بۆنەی شەهیدبوونی شەهید ڕەسوڵ محەممەدزادە. بەشێک لە ئەندامان و لایەنگرانی حیزبی دموکراتی کوردستانی ئێران بە بۆنەی شەهیدبوونی شەهید ڕەسوڵ محەممەدزادە پیامی هاوخەمیان ئاراستەی بنەماڵەکەی و کادر و پێشمەرگە و هاوسەنگەرانی کرد کە لێرەدا بە کورتی ئاماژە بە نێوەڕۆکی بەشێکیان دەکەین. بە بۆنەی شەهیدبوونی هاوڕێ پێشمەرگە و کادری دڵسۆزی حیزبەکەمان شەهید ڕەسوڵ محەممەدزادە پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی بنەماڵەی سەربەرزی شەهید ڕەسوڵ و هاوسەنگەرانی و حیزبی دموکراتی کوردستانی ئێران و گوندی سەیفاوا بە تایبەتی و هەموو کوردستانی ڕۆژهەڵات و چوار پارچە بەگشتی دەکەین و خۆمان بە بەشداری خەم و پەژارەیان دەزانین. ڕۆحی شاد و ڕێگای پڕ ڕێبوار بێت. تەشکیلاتی نهێنی خورخوڕەی سەقز. بە سڵاو لە ڕۆحی شەهیدان. بەداخ و کەسەرێکی زۆرەوە ئاگادار کراینەوە کە پێشمەرگەیەکی قارەمانی حیزبی دموکراتی کوردستانی ئێران لە شەڕی داعشە کەمتیار سفەتەکاندا شەهید کراوە. بەم بۆنەوە وێڕای دەربڕینی داخ و پەژارەی خۆمان پرسە و سەرخۆشی لە حیزبی دموکرات و بنەماڵەی سەربەرزی شەهید ڕەسوڵ دەکەین و لەگەڵ شەهیدانمان پەیمان نوێ دەکەینەوە تا وەدی هێنانی ئامانجەکانیان وەفادار بە ڕێبازەکەیان بین. ڕۆحی شاد بێ. ئەندامان و لایەنگرانی حیزبی دموکراتی کوردستانی ئێران شاری مەهاباد پێنجی خەزەڵوەری 1395. ئێمە ئەندامانی حیزبی دموکراتی کوردستانی ئێران بە بۆنەی شەهیدبوونی کادری لێهاتووی حیزبەکەمان سەرخۆشی لە خەڵکی کوردستان بەگشتی و بەتایبەت لە بنەماڵەی شەهیدانی کوردستان و کادر و پێشمەرگەکانی حیزب دەکەین و لەگەڵیان پەیمان دەبەستین تامابین درێژە دەری ڕێگاکەیان بین. ئەندامانی حیزبی دموکراتی کوردستانی ئێران نەغەدا سندوس. سڵاو لە خوێنی پاکی شەهیدان. سڵاو لە سێ ڕێبەری شەهید قازی قاسملو شەرفکەندی. بەمەبەستی هاوخەمی دەربڕین لەگەڵ بنەماڵەی شەهیدە سەربەرزەکان و کادر و پێشمەرگە قارەمانەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران. وێڕای هاوخەمی لەگەڵ بنەماڵەی شەهید ڕەسوڵ محەممەدزادە و کادر و پێشمەرگەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران بەڵێنی درێژە پێدان بە ڕێگای پڕ لە شانازیان لەگەڵ خەڵکی بە شەرەفی کوردستان نوێ دەکەینەوە. تەشکیلاتی نهێنی شاری کامیاران. بە بۆنەی شەهیدبوونی شەهید ڕەسوڵ محەممەدزادە هاوخەمی خۆمان لەگەڵ بنەماڵەی شەهیدە سەربەرزەکان و کادر و پێشمەرگە قارەمانەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران دەردەبڕین. دڵنیاتان دەکەینەوە کە تا سەر درێژە دەری ڕێبازەکەیان بین. تەشکیلاتی نهێنی شاری بۆکان. ئێمە ئەندامانی حیزبی دموکرات لە دزەی مەرگەوەر سەرخۆشی خۆمان ئاراستەی گشت ئەندام و کادر و پێشمەرگەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران و بنەماڵەی سەربەرزی شەهید ڕەسوڵ محەممەدزادە دەکەین و خۆمان بە هاوخەمی ئەوان دەزانین. خواوەندی گەورە سەبوریان بداتێ سەنگەری پڕ لە پێشمەرگە و ڕێگای پڕ ڕێبوار. بەداخەوە هەواڵی شەهیدبوونی کادری بەوەزی حیزبەکەمان هاوڕێ ڕەسوڵ محەممەدزادە لە شەڕی دژ بە تاریک پەرستان و خوێنمژانی داعش لە ناوچەی موسڵمان پێگەیشت. لەلایەن تەشکیلاتی نهێنی حزب لە شاری ڕەبەت سەرخۆشی خۆمان لە بنەماڵی ئەو تێکۆشەرە و حیزبی دموکراتی کوردستانی ئێران و هەموو پێشمەرگە قارەمانەکان دەکەین و پەیمان نوێ دەکەینەوە تا دواتنۆکی خوێنمان درێژە دەری ڕێگایان بین. ڕۆحی شاد و ڕێگای پڕ ڕێبوار.